مامانەکەت ڕێنمایی دەکات لەبارەی ئەوەی کە گونجاوترین شێوەی چاودێریکردن بۆ تۆ کامەیە. منداڵبوون لە هەموو ژنێکدا یەکسان نییە و بە تەواوی جیاوازە و هەروەها مکانیزمی تحملکردن و ئاستی ئێش لە ژناندا جیاوازە. بۆیە لەوانەیە شێوەیەک بۆ ژنێک گونجاو بێت، بەڵام بۆ کەسێکی تر باش نەبێت. ئامانجی کەمکردنەوەی ئازار هێورکردنەوەیە. نابێت بڕوا بەخۆبوون دەستکەم بگیردرێت. ئەگەر بڕوات وا بێت دەتوانی ئەم کارە بکەیت، ئەوە دەتوانی ئەنجامی بدەیت. ئێمە شێوەی جیاوازی کەمکردنەوەی ئازارمان هەیە. مەلەکردن بە ئاوی گەرم و وەرگرتنی پاراسیتامۆڵ بە شێوەیەکی ڕێکوپێک بۆ هێورکردنەوە هەموو کات یارمەتیدەرە. ئەگەر لە ماڵەوە پاراسیتامۆڵت بەکارهێناوە، گرنگە کە ستافەکە ئاگادار بکەیتەوە و پێیان بڵێ چ دۆزێکت بەکارهێناوە. ئەگەر بتهەوێت ئامێرەکانی تێنس بەکار ببیت، دەتوانیت لە دەرەوە بەدەستی بێنی. کاری تێنس بەم شێوەیەە کە لە ڕێگەی پێستەوە هاندانی کارەبایی زۆرکەم دەگوازێتەوە. وەکو ئەوە وایە هەست بکەیت دەمبۆز و دەرزیەکی بچووک دەکەن بە پشتتدا. ئەمەش ئەبێتە هۆی ئەوە ئەندۆرفین و ئازارشکێنەکانی سروشتی جێستە چالاک ببنەوە. بەکارهێنانی ئازارشکێنی زۆر بەهێز دەکرێت بۆ حاڵەتی منداڵبوون لە ماڵەوە بەردەست بێت. وە گرنگە کە لەگەڵ مامانەکەتدا ئەم بابەتە تاوتوێ بکەیت. کرشبوونەکان یەکێکن لە سیرترین ئازارەکان کە تۆ تووشی دەبیت و لە پڕ نامێنن بۆ پشوویەک لە نێوانیاندا وەردەگریت. لە کۆتاییدا منداڵێکی جوانت دەبێت. ئینتۆنۆکس بە شێوەیەکی بەرفراوان بۆ مەبەستی منداڵبوون بەردەستە. ئینتۆنۆکس کە گاز و هەوایشی پێدەڵێن لە ڕێگەی دەمەوە هەڵی دەمژیت. ڕەنگە نزیکەی 20 چرکە بخایێنێت تا وەکو ئەم گازیان هەوایە کاریگەری دروست بکات. وە گرنگە کە هەر کات کرشبوونەوەکەت دەستی پێکرد، بۆ ئەو ماوەی کە کرشبوونەوەکە بەردەوامە بە قوڵی هەڵی بمژیت. پاشان لەو کاتەدا کە کرشبوونەوەکەت بە زۆرترین ئاستی خۆی دەگات، کاریگەری گازەکە زۆرترین دەبێت. هەرکە هەوای تازەت هەڵمژی، هەوا و گازەکە لە جەستت دێنە دەرەوە. گاز و هەوا یارمەتیت دەدات تەرکیز بکەیتە سەر هەناسە هەڵمژینت. کە هەندێک جار ئەنجامی ئەم کارە لە کاتی هەبوونی ئێشی زۆری منداڵبووندا زۆر ئەستەمە. بە ئەو ئازارشکێنانە کە بە شێوەی دەرزی بەکاردەهێندرێن، هەروەها بە ئۆپیۆیدز، دایامۆرفان یا مۆرفین دەوترێت. ئەم دەرزیانە دەدرێن لە ماسوەڵکەی ڕانت یان سمتت. لەوانەیە هەندێک جار ئۆپیۆیدز هەستی هێڵنجدان یان نەخۆشیت لەلا دروست بکات. بۆیە لەگەڵیدا دەرزی دژە نەخۆشیش دەکوتین. ئەمە ئازارەکەت بە تەواوی لەناو نابات، بەڵام لە کاتی منداڵبووندا زۆر ئارامت دەکاتەوە. ئەگەر دەرزی ئۆپیۆیدست لێ درابێت و پێویست بکات، دەکرێت بۆ گرژبوونەکان گاز و هەوەش بەکار بهێندرێت، چونکە دەرزیەکان هەستی خەو و ئارامیت پێدەدات. هەروەها دەتوانێت هەر ئەو کاریگەریەش لەسەر منداڵەکەشت دروست بکات. بۆی لە کاتی نزیکبوونەوەی وادەی منداڵبووندا نامانەوێت ئەو دەرزیەت لێ بدەین، چونکە ئەمە هەندێک جار خولیای منداڵەکە بۆ خواردن دوا دەخات و کەمێک هەناسەدانی هێواش دەکاتەوە. جۆرێکی تری نەهێشتنی ئازار بریتیە لە سڕکردنی ئیپیدۆراڵ. ئیپیدۆراڵ یاخود سڕکردنی لۆکاڵ. کاریگەری ئیپیدۆراڵ بە ڕادەیەکی زۆر پەیوەندی هەیە بە کەسەکەوە. هەندێک تووشی سڕبوونێکی زۆر و قورسبوونی قاچەکانیان دەبن. هەندێکی تر دەتوانن قاچەکانیان بەتەواوی بجوڵێنن. ئەگەر سڕکردنی ئیپیدۆراڵ بەکارهێندرا بێت بۆ تۆ، ئێمە پێت ناڵێن لەسەر جێگاکەت هەستیت. ئەگەر دەتەوێت دەرزی ئیپیدۆراڵت لێ بدرێت، گرنگە کە بۆ ماوەیەکی کورد چاودێری بەردەوام بکرێیت. لە ماوەی منداڵبوونی چالاکدا زۆر گرنگە میزەڵدانت بە بەتاڵ بمێنێتەوە. ئەمەش لەوانەیە کارێکی زەحمەت بێت لە کاتی منداڵبووندا. بە هۆکاری شوێنی سەری منداڵەکە لەوانەیە هەست بەوە نەکەیت پێویستتە بە بەتاڵکردنەوەی میزەڵدانت. ئەگەر نەتوانی میزەڵدانت بەتاڵ بکەیتەوە، مامانەکەت ڕاد دەستپێرێت بە دانانی قەستەرە بۆ بەتاڵکردنەوەی میزەڵدانت و پاشان قەستەرە لابە. ئەمەش بۆ دوورکەوتنەوەی لە هەر زیانێکی هەمیشەی بۆ سەر میزەڵدانت. لەوانەیە کاریگەری ئیپیدۆراڵ بمێنێتەوە تا وەکو تەوابوونی ماوەی منداڵبوونەکەت. و هەر کاتێک منداڵەکەت و ئاوەڵەکەت لەدایک بوو، ئێمە پۆمپی ئینفیوژنی قەستەرەکە لادەبین. دوو کاتژمێرێک دەخایەنێت بۆ ئەوەی هەستی پات بگەڕێتەوە. منداڵبوون لە ئاودا دەتوانێت شێوەیەکی نایابی نەهێشتنی ئازاری سروشتی بێت. ئەگەر دەتەوێت لە ماڵەوە و لە نێو ئاودا منداڵت ببێت،
دتوانید به شوی کی تایبت حوز بکری بگرید. ایمل سید جیمز دو حوز من هیا. ولا ال جی آی سه حوزی من دالبون من بردستن. بایه اگری زوره یکی کم بردست بید. من دالبون لعودا براستی ارم بخشو کشی که جوان دخل قینید. روناکی و گلوپکانی جورکن زور کزن. ایم مومی روناکی من هیا که به باتری کرده کن. اگر تو خود حتی به باتری کار بکن زور باشتره. انتونوکس یعن گاز و هوا دکره بکر به هنرین لوکاتی تو لناو حوزه که داید. ما معنی که ده بهشتا چودری کرشبونه مکن تو ترپی دلی من دالکت بکرد. اگر پیویست بکرد با اندامی زوزیت پشکنین بکرید، دکره لناو حوزه که ده انجام بدرید. بلام هندک جار امکاری که زحمت ده بید. ولوانه پوزیشنی جستد به شیوه یک بیت ازارت بداد ولبر ام هوکاره لوانه باشتر بیت لحوزه که در بیت دره و تاوکو پشکنینه که انجام بدرید. شتیکی کسیه که چجور جلک لبر بکید لنو حوزه که در لوانه رود بیت یعن بیکینیت لبر بیت یعن فانیلی سره و لبر بکید. لوانه بتوه لحوزه که بیت دره و بومندال بون یعن لوانه لنو حوزه که در بمینیت و بومندال بون و دردانی اول. اگر بجاده نو حوزه که حل ده بجارید، او قناقی سیمی فیزیولوژی من دالبون پیشنیارده کین، کلم قناقه ده درزی هورمون لی ندره. هندک جار دوه و دوه من دالبون لناو آوده، اوی که من دال زور خراب ده گیرید، دوه ده کوید. امش لبر اویه که کاتک من داله که لده ایک ده بید، با هوی هوای سرده و نگیرید. کاتک من دال لناو آوده لده ایک ده بید، پلی گرمی آوکه وکو پلی گرمی جسته من داله که یو. او هندانه که لحالتی اصایی دا بوگیریان هیا لوانه دواب کوید. من دالبون لنو او دا او مترسیه هیا که نورانی جن زور بدرید و تا بشی کومی بگریت هوا وی پیش نیار دکریت لماوی 34 هفته دوگیانی دا نوران ماساج بدرید بو اوی اگری ام مترسیه کم تر بید.